ئەمڕۆ باسی هەڵاوسانی گورچیلە ئەکەین لە مناڵ و لە گەورەشا، بێگومان بە میوانداری پزیشکی پسپۆری نەخۆشی و نەشتەرگەری گورچیلە دکتۆر گۆران فریاد. دکتۆر بەخێر بیت. پێمان بڵێ پێشەکی بۆچی پێی ئەوترێ هەڵاوسانی گورچیلە؟ چونکە بە فعلی ئەو گورچیلە دەئاوسێت یا ئەمە دەستەواژەیەکی هەڵەیە کە بەکار هاتووە لە ناو خەڵکا؟ بەڵێ پێشەکی دەستەواژەکە ڕاستە. بەڵێ. گورچیلە لەبەرئەوەی کە حەوزی هەیە، ئەم حەوزە کاتێک کە تووشی کێشەیەکە بێت ئائاوسێت، ئەمە پێوترێ هەڵاوسانی گورچیلە. باشە ئەوە لە چ تەمەنێکا ئەکرێ بڵێین زۆر بڵاوە یاخود تەمەنێکی دیاریکراو هەیە؟ بە شێوەیەکی گشتی ئەکرێ بە دوو بەشەوە، ئەوانەی کە لە مناڵا ڕوو ئەیات لەگەڵ ئەوانەی کە لە گەورەیا ڕوو ئەیات. ئەوانەی کە لە مناڵا ڕوو ئەیات ئەگونجێت لە دروستبوونی کۆرپەکەوە لە سکی دایکیا هەڵاوسانەکە دەست پێ بکات. لەگەڵ دروستبوونی کۆرپەکە. لەگەڵ دروستبوونی کۆرپەکە دەست پێ ئەکات و پاش ئەوەی کە لە دایک ئەبێت بەردەوام هەڵاوساویەکە ئەمێنێت. لە گەورەیا هۆکارەکانی جیاوازە، لە مناڵا هۆکارەکانی جیاوازە. بە شێوەیەکی گشتی لە گەورە و لە مناڵا چوار هۆکاری سەرەکیمان هەیە. ئەگەر پێمان بڵێی. یەکەم، لەوانەیە گیرانێک هەبێت لە هەر ئاستێکی بۆری حالبەکەیە، گورچیلەکەیە، میزەڵانە، بۆری میزە، ئەمە یەک، یان گەڕانەوەی میزە لە میزەڵانەوە بۆ گورچیلە. هۆکاری تریشمان هەیە کە لەوانەیە ئاوساوی هەبێت لە گورچیلەکە بەڵام حاڵەتەکە ئاسایی بێت. هەندێک حاڵەتی ترمان هەیە کە نەخۆشە دەگمەنەکانن، سندرۆمەکانن، ئەوانەش ئەبنە هۆی هەڵاوسانی گورچیلە لە کاتێکا لەوانەیە هیچ نەخۆشیەکی نەبێت. ئێمە چۆن بزانین یاخود بە نموونە دایک و باوک چۆن بزانێت کە ئەم حاڵەتی هەڵاوسانی گورچیلەی حاڵەتێکی کاتیە و وردە وردە لەگەڵ تەمەن بەرەو باشی ئەچێ یاخود نەخۆشی؟ بەڵێ پێشەکی بە سۆنەر گومان ئەکرێت، گومان ئەکرێت کە ئاوساویەک هەیە. باشە. گومانەکە ئەتوانێت بە شێوەیەکی ڕێژەیی پێمان بڵێت ئاوساویەکەی دەرەجە یەکە، دەرەجە دووە، دەرەجە سێیە. بەڵێ. لە دوای ئەوە تیشک پێمان ئەڵێت کە ئەمە چ دەرەجەیەکە. ئەگەر ئاوساوییەکە بێت لە گورچیلەیەکە ئەو کاتە تەنها چاودێری ئەوێت. ئەگەر ئاوساوییەکی دەرەجە دوو یا دەرەجە سێ هەبێت لە کەسێکا کە یەک گورچیلەی هەبێت ئەو کاتە ڕاستەوخۆ ئیشی ئەوێت. لەبەرئەوە ئێمە چیمان لێ کردووە لەو حاڵەتەیە؟ ئەو نەخۆشیانەی کە یەک لای ئاوساوە یان هەردوو لای ئاوساوە. ئەو کەسانەی کە یەک گورچیلەیان هەیە و ئاوساوی هەیە، یان نەخێر دوو گورچیلەی هەیە و یەک گورچیلەیان ئاوساوی هەیە، بەپێی ئەمە جیا ئەکرێتەوە. جیا ئەکرێتەوە. باشە لە کە پێویست بە پشکنینی زیاتر بەدەر لە سۆنەرەکە لە چ حاڵەتێکە؟ کاتێک کۆرپەیەک لە سکی دایکیایەتی، بەڵێ. پزیشکی سۆنەرەکە پێی ئەڵێ کە ئەم گورچیلەی مناڵە ئاوساویەکی هەیە، پاش لە دایک بوون لە دوای هەفتەیەک پێویست ئەکات سۆنەرێکی تر دووبارە بکاتەوە. ئەگەر سۆنەری دووبارە کردنەوەکە بە هەمان شێوە باسی لە ئاوسانی گورچیلەکە کرد، ئەو کاتە چاوەڕێ ئەکەین تا مناڵەکە تەمەنی ئەبێ بە شەش هەفتە یان سێ مانگ، ئەو کاتە کۆمەڵێک پشکنینی تیشکی بۆ ئەکەین بۆی گورچیلەی مناڵەکە تۆزێک کامڵتر ببێت تا ئەو کاتە. بەس ئەگەر مناڵەکە تەنها یەک گورچیلەی هەبێت و ئاوساویەکەی زۆر بێت، ئەو کاتە چاوەڕێی ئەو کاتە ناکەین شەش هەفتە هەتا سێ مانگەکە، ناچارین ڕاستەوخۆ ئیشێکی بۆ بکەین. ئەمە جۆرێکیانە. جۆرێکی تر گورچیلەیەک هەیە ئێستا سۆنەری بۆ ئەکەیت ئاوساوی هەیە، پاش مانگێک دوو مانگ سۆنەری بۆ ئەکەی ئاوساویەکە نەماوە، پاش سێ مانگ سۆنەری بۆ ئەکەی ئاوساویەکە دروست ئەبێتەوە. ئەمە واتای ئەوەیە کە ئەم گورچیلەیە بەردەوام کێشەیەک هەیە، ئاوساوی هەیە و نامێنێ، هەیە و نامێنێ، ئەمە بە تیشک چ دیاری بکرێت چ جۆرێکە. ئەوەی لەناو خەڵکا پێ وترێ ئەشعەی ملەوەن مەبەستت ئەوەیە؟ ئەشعەی ملەوەن دوو جۆری هەیە بە نیسبەت مناڵەوە، ئەشعەیەکیان تایبەتە بە گورچیلە ڕەسمی گورچیلەکە ئەگرێت، ئەشعەیەکیشمان تایبەتە بە ڕەسمی میزەڵانەکە، وەکو باسمان کرد یان گیرانە یان میزگەڕانەوەیە، لە هەردوو بارەکەیا هەردوو ئەشعەکەی پێویستە بێت، لە زۆربەی بارەکانا ئەگەر تەنها بەس گورچیلەکە ئاوساوی هەبێت لەویا ئیشەکە کۆتاییە پێویست بە ئەشعەی تر ناکا، بەڵام ئەگەر بزانین تا چەند گورچیلەکە زەرەری بەرکەوتووە. تا چەند زەرەری بەرکەوتوو یان گیرانەکەی گوماناوی بوو هەر یەکلایی نەبوو بە ئەشیعەی ملەوەن جوان دەرنەچوو بۆ ئەشیعەکە بە هەر هۆکارێک بێت ئەو کاتە تیشکێکی تایبەتێ تیشکی ناوەکیە isotope scan ی پێوترێ بەوە دیاری ئەکرێت ڕێژەی ئیشکردنی گورچیلەکە چەنە گیرانی هەیە یان نیەتی دوا بڕیار ئەکەوێتە سەر ئەو تیشکە. بەدەر لە پشکنین ئەگەر مناڵێک پێشتر پشکنینیان بۆ نەکردبێت چۆن بزانن گورچیلەکانی گرفتێکی هەیە؟ هیچ نیشانەیەکی دەرەکی هەیە؟ لە دنیای ئەم سەردەمەی ئێستایا زۆربەی زۆری بە سۆنەر گومانێکی بەهێز ئەکرێت و بگرە ئەتوانێت دیاری نەخۆشەکە دیاری بکات زۆر جار بەڵام بۆ دوا دیاریکردنی کۆتایی هەر تیشکی هەر پێویستە بێت سۆنەر زۆربەی زۆری شتەکانی لە پزیشکیا گۆڕیوە. لە کۆنا کە کاتێ سۆنەر نەبووە، ئەو کاتە مناڵەکە ئاوساوی هەبووە لە سکیا، ئاوساوی هەبووە لە گورچیلەکەیا، ئازارێکی زۆری هەبووە، گریانێکی زۆر هەبووە. پاشان لە کۆتاییا بە وەستانی گورچیلەکە کۆتایی هاتووە. وەستانی گورچیلەکە بۆتە هۆی ڕشانەوە و کەم نان خواردن و گەشە نەکردن و هەوکردنی گورچیلە و ئەم جۆرە شتانە وای کردووە کە مناڵەکە لە گەشە بوەستێت. ئینجا لە کۆتاییا کاتێک کە گورچیلەکە وەستاوە بە تەواوەتی ئینجا زانراوە کە ئەو کێشە لە گورچیلەکەیا هەبووە. ئێستا ئەو شتانە زۆر دەگمەنە. ئەوەی کە هەیە سۆنەر هەیە. هەموو دایکێک پێش لەوەی مناڵەکەی لە دایک بێت بە سۆنەر پشکنینی بۆ کرێت. پاشان لە دوای لە دایک بوونیش ئەگەر گومانێک کرد بە مناڵەکە گەشەی باش نەبێت، گەشەی باش نەبێت یان هەوکردنی میزەڵانی هەبێت زوو زوو ئەو کاتە یەکێ لە پشکنینەکان پێویستە سۆنەرە. ویستم باسی ئەوە بکەین مناڵ هەیە تا ئەگاتە یەک ساڵی چەند جارێک هەوکردنی میزەڵان تیایا دووبارە ئەبێتەوە. بەڵێ. ئەم حاڵەتە پێویست بە چ پشکنینێکی تر ئەکا کە بەڵێ. بۆی بکرێت بەدەر لە پشکنینی ئەگەر ساڵی یەکەم بێت، ساڵی یەکەم. بەڵێ. هەوکردنی میزەڵان لە کوڕا تۆزێک زۆرترە لە کچانا. بەڵێ. لە لای ساڵی یەکەمەوە لە کچانا زۆرترە لە کوڕان بە مقارنە لەگەڵ کوڕەکانا. لەم کاتەیا ئێمە پێویستمان بە پشکنینی میزە بێت، بە پشکنینی سۆنەرە بێت. بە دڵنیایەوە سۆنەر زۆر شتمان پێ ئەڵێت. سۆنەر پێمان ئەڵێت یەک گورچیلە ئاوساوە یان هەردوو گورچیلەکە. ئاوساوەکەی دەرەجەی چەنە؟ باشە کێشەی تر هەیە لە هەمان کاتا لە مناڵەکەیا لە ناو سکیا؟ باشە ئەمانە گومانەکانمان بۆ چڕەکاتەوە. کە گومان دروست بوو ئێمە یەکسەر دوایە باسی تیشک ئەکەین. ئەگەر گومان نەبوو. بەڵێ ئەگەر گومان نەبوو ئەو کاتە تەنها چارەسەری کاتی ئەدرێتێ و متابەعە ئەکرێ بزانین کۆرسی نەخۆشەکەی بەو چارەسەرە کۆتایی یەت یان نا. ئەگەر کۆتایی هات ئەوە واتای ئەوەیە کە هەوکردنێکی ئاسایی بووە، سادە بووە. بەس ئەگەر دووبارە دروست بۆوە هەتا ئەگەر سۆنەرەکەشی ئاسایی بێت ناچارەبین لەو کاتەیا تیشکی بۆ بکەین. ناچارەبین تیشکی بۆ بکەین بزانین هۆکاری ئەو دووبارە دروست بوونەوەی هەوکردنەیە چییە. چونکە حاڵەتێکمان هەیە ئێمە نە گیران هەیە نە هیچ کێشەیەک هەیە، میزەڵانەکە نەخۆشە. میزەڵانەکە نەخۆشە بە جۆرێک کە پێوترێت شەلەلی میزەڵان، ئیفلیجی میزەڵان. ئەمە ئەبێتە هۆی هەوکردنی دووبارە و سێبارە و ئەگەر لەو جۆرە بێت کە میزەڵانەکە توڕەیە، کرژبوونی بە قوەتی هەیە و کرژبوونی بەهێزە و زوو زووە و ئەوە ئەبێت ئەمە ئەبێتە هۆی وەستانی گورچیلەکە، ئەبێت زۆر بە خێرایی چارەسەر بکرێ. کەواتە پێویستە بە وردی چاودێری بکرێت. بە دڵنیاییەوە. پرسیارێک زۆر هەیە لە ناو خەڵکا، بۆچی ئەم هەوکردنی میزەڵانە ڕووی یاوە، جا لە مناڵا بێ یا لە گەورەیا بێت؟ بەڵێ هەموو هەوکردنەکانی میزەڵان جگە لە ناو ئافرەتانە هۆکارێکی هەیە بەتایبەتی لە پیاوانە یان بەردی گورچیلەیە یان گیرانی گورچیلەیە یا بەردی میزەڵانە یان گەڕانەوەی میزە بۆ گورچیلەکە یان ئەو شەلەلی میزەڵانەیە کە باسمان کرد یا تەسکبوونی بۆری میزە یان پرۆستاتە لە پیاوانە ئەوانەی کە لە تەمەنی خۆیان لە سەرووترن. ئەمانە هەمووی بێتە هۆی هەوکردنی میزەڵان. هەندێک جار خەتەنە نەکردن خەتەنە نەکردن بێتە هۆی هەوکردنی میزەڵان. بۆیە لە مناڵی خوار یەک ساڵە هەوکردن لە کوڕانا زۆرترە. باشە لە ئافرەتانا لەبەرئەوەی پێکهاتەی دروستبوونی میزەڵان و بۆری میزی ئافرەتان جیاوازی هەیە لەگەڵ پیاوانا. ئەمە فاکتەرێکی سەرەکیە بۆ دروستبوونی هەوکردن لە میزەڵانا لە ئافرەتانا. بۆیە ئێمە ڕێنماییەکانمان بەو جۆرەیە کە ئەبێ هەموو کەسێک بە تایبەتی ئافرەتان ئاو خواردنەوەی زۆرتر بێت زوو زوو میز بکات چونکە ئەوە بۆ خۆی مێکانیزمێکە بۆ پاککردنەوەی بۆری میزەکە و کەمکردنەوەی هەوکردن. با لە مناڵا وردتر باسی کەین، بۆچی هەندێ مناڵ هەوکردنی میزەڵانیان تیا ڕۆیە هەنێکی تر تیا ناڕۆنایەت؟ هەندێک هەندێک منداڵ بێ کێشەیەک هەبێت بە تایبەتی ئەگەر کوڕ بێت ئەم کێشەیە پێمان ئەڵێت کە ئەو کوڕە ئەو مناڵە کێشەکە لە ئاستی گورچیلەکەیایە یا لە ئاستی حالبەکەیایە یا لە ئاستی بۆری حالبەکەی کە داخڵی میزەڵانە بێت یان لە میزەڵانەکە خۆیەتی یان پەردەیەکی زیایە هەیە لە بۆری میزەکەیە پێوترێ posterior urethral valve ئەوەی کە باسی ئەکەن پەردەی بۆری میز ئەمانە هەمووی هۆکارن یان تەسکبوونی بۆری میزەکەی هەیە باشە ئەبێ ئەم هۆکارە دیاری بکرێت لە هەر شوێنێکی ئەو ڕاڕەوە هەر گیرانێکە بێت ئەبێتە هۆی هەوکردن یان بەردی گورچیلەی هەیە بەردی حالبی هەیە بەردی میزەڵانی هەیە ئەبێتە هۆی هەوکردن یان کێشەیەکی زگماکی هەیە ئەبێتە هۆی هەوکردن، یان ئەوەتە میز ئەگەڕێتەوە بۆ گورچیلەکە ئەبێتە هۆی هەوکردن، یان میزەڵانەکە شەلەلی میزەڵانی هەیە لە جۆری توڕە، میزەڵانی توڕەی پێ وترێت، ئەمە ئەبێتە هۆی هەوکردن. هەر کاتێک هەر کاتێک میز نەیتوانی لە میزەڵانەوە بە ڕێکوپێکی لە بۆری مێز بێتە دەرەوە، هەر گیرانێکە بێ، هەر تەسکبوونەوەیەکە بێ، هەر باریکبوونەوەیەکە بێ، بە هەمان شێوە ئەمیش ئەبێتە هۆی هەوکردنی میزەڵان. بەڵام هەوکردنێکی سادەی یەکجار ئەشێ هۆکارێکی قورس لە پشتیەوە هەبێ یاخود وەکو هەر کەسێکی تر هەر مناڵێکی تر ئەشێ ڕووبات. بەڵێ ئەگەر هەوکردنەکە تەنها یەکجار بێ ئاساییە بەس ئەگەر هەوکردنەکە چەند جار دووبارە بێتەوە یان بە دەرمان چارەسەر نەبێت بێگومان بێگومان هۆکار هەیە. لە دوای تەمەنی دوو ساڵی کە مناڵ فێری. چوونە توالێت و ئەم بابەتانە ئەکرێ ئەم حاڵەتە زیاتر ئەبێ. پرسیارەکەی من ئەوەیە چەنێک ڕاگرتنی میز هۆکارە بۆ ئەو حاڵەتە؟ حاڵەتێکمان هەیە کە زیاتر باس ئەکرێ ئەم حاڵەتە دەروونی بێت زۆرتر لە کچانا هەیە. میز ئەهێڵنەوە میز ناکەن ئەبێ دایکەکە بیری بخاتەوە هەموو کاتی خۆی تەوقیتی بۆ دیاری ئەکات لە کاتی خۆیا پێی ئەڵێ فەرموو میزەکەو بکە چەند سەعات جارێک بۆی دیاری ئەکات ئەگەر دایکەکە پێی نەڵێت ئەم مناڵە میز ناکات و ئەبێتە هۆی هەوکردن ئەمە لە ئەمە لە کچانە بەڵێ ئەمە لە کچانە ئێستا نەخۆشیەکی تر بەڕای من پەیا بووە و ئەبێ لێکۆڵینەوەی لەسەر بکرێ ئەویش پەیابوونی مۆبایل و ئایپادە. ئەم مناڵانە یاری ئەکەن ئاگایان لە وەقت نامێنێت بە هیچ جۆرێک ئاگایان لە کات نامێنێت تەنانەت بۆ نان خواردن بۆ ئاو خواردن بۆ میزکردن ئاگایان لەو شتانە نامێنێت کاتێک ئەزانێت چەند سەعاتێکی دوور و درێژ ئەم خەریکی یاریکردن بووە ئاگای لە کاتەکە نەبووە ئەمەش یەکێکی تر لە هۆکارەکانی تر من چەند مناڵێکم بینیوە بەو شێوەیە بۆیە ئەڵێم ئەمە جێی بایەخە کە لێکۆڵنەوەی لەسەر بکەین. واتە ئەوە یەکلایی بۆتەوە کە ڕاگرتنی میز، کۆکردنەوەی میز، درەنگ چوونە توالێت هۆکارە بۆ هەوکردنی میزەڵان. بەڵێ بەتایبەتی لە کچانە. بەتایبەت لە کچانە. لە کچانە بەڵێ. دکتۆر چوونە ناو مەلەوانگە و ئەتەشت و ئامانە لە کچانە هۆکارە بۆ. مەلەوانگە هۆکارێکی سەرەکی نییە. بەڵێ. هۆکاری سەرەکی لە مەلەوانگە. مەبەستم وەکو پاک ڕاگرتن بە شێوە گشتیەکەی خۆ پاککردنەوە. ئەو مەلەوانگانەی کە هەن کە لێرە هەمووی ستاندەرد هەمووی ئاوی پاکە زوو زوو ئاوەکەی ئەگۆڕدرێت یان بە دەرمان چارەسەر ئەکرێت ئەوانە نابنە هۆی هۆکاری هەوکردن لەوانەیە بۆ نەخۆشی پێست و ئەمانە کێشە هەبێ بەڵام بۆ هەوکردنی میزەڵان نابێتە هۆی هەوکردنی میزەڵان. باش بە شێوە گشتیەکە هەوکردنی میزەڵان و بۆری میز و گورچیلە کاریگەریە بێ لەسەر کۆی پرۆسەی گەشە. ئەگەر بێت و هەوکردنێک لە میزەڵانە چارەسەر نەکرێت، ئەگونجێت سەر بکێشێت بڕوا بۆ سەرەوە بۆ گورچیلە. گورچیلە ئەندامێکی زۆر سەرەکیە، ئەندامی پاڵاوتنی ئاوی زیادە و خوێیەکان و دروستکردنی هۆرمۆن و دروست چەنەها ئیشی فەرمانی گرنگ گرنگی هەیە. ئەم فەرمانانە کە وەستا ئەو کاتە بێگومان کێشەیەکی گەورە بۆ نەخۆشەکە دروست دەکات کە چارەسەرەکەی زۆر زەحمەت دەبێت. بەڵام ئەگەر کەسێک هەوکردنێکی یەکجاری هەبێ یان دوو جاریش هەبێت زۆر کێشە نابێت، بەس ئەگەر هەوکردنەکە سەرنەکێشێ بۆ گورچیلەکە بۆ سەرەوە بێگومان ژیانی نەخۆشەکە تێکەچێت، چونکە هەموو هەوکردنێکی میزەڵان ئەبێتە هۆی زوو زوو میزکردن، سوتانەوە لە میزە، جاری وا میز ڕانەگرتن، کە ئەمە ژیانی ڕۆژانەی نەخۆشەکە تێکەیە. ئەگەر کەسێک وەزیفەیەکی قورسی هەبێت، بەڕێوەبەر بێت لە شوێنێک، بەڕێوەبەری گشتی بێت، یان مامۆستایەک بێت یان پزیشکێک بێت یان شۆفێرێک بێت ئەمە ژیانی تێکەیەت ئەگونجێ شۆفێرێ لە سلێمانی بچێ بۆ هەولێر یا لە هەولێر بێ بۆ سلێمانی لە ڕێگا چەند جارێ بوەستێت بۆ میزکردن و سوتانەوەی هەبێت و ئازاری هەبێت و مێشکی مەشغوڵ بێ پێیەوە بێگومان نابێت باش ئەبێتە هۆی تێکیانی ژیانی ڕۆژانە. کۆتا پرسیارم لە بەشێک لەو تەمەنانەیە کە ئیتر لە مناڵ دەرچوون هێشتا حاڵەتی میزڕانەگرتن هەیە لە شەوانە. بەڵێ. ئەمە سەردانی ئێوە بکەن یا چی بکەن یا هۆکار بە شێوە گشتیەکە گەر. بە پێی تەمەنەکان ڕێژەی میزڕانەگرتن دیاری کراوە. چۆن؟ هەندێ لە مناڵی یەک ساڵ دوو ساڵ میزەکا بە خۆیا. بێگومان میزەکا بە خۆیا بە شەو کێشە نیە. مناڵێک ئەچێتە یەکی ابتدایی میزەکا بە خۆیا. مەسەلەن ڕەفیقەکانی هاوپۆلەکانی میز ڕاگیرەکەن ئەم میزەکە بە خۆیە. ئەمە پێویست دەکات بە وردی لێی بکۆڵدرێتەوە بە بێ ئەوەی هەست بکەن یانی پیشانی بەن بە نەخۆش بە مناڵەکەی پیشان بەن کە ئەمە نەخۆشیە. چونکە ئەبێ مناڵەکە هان بدرێت بۆ ئەوەی کە ئەمە نەخۆشی نییە و ئافەرین تۆ چاکە بیت محاوەلە بکە ئێمە دیاریەکە پێشکەش دەکەین تۆ بە شەو میز نەکەیت و ئەمانە. شێوازی ئاو خواردنەوەی کاتەکانی بۆ ئەگۆڕدرێت، شێوازی میزکردنی شەوانی بۆ ئەگۆڕدرێت، ئەمانە بەشێکی زۆری چارەسەرە. ئەگونجێت ئەو منداڵە کێشەیەکی هەبێت لە بڕبڕەی پشتیایە لە میزەڵانیا بەو شێوەیە دەربکەوێت، بۆیە لێک ئەبێ پشکنینی بۆ بکرێت، ئەگەر دەرکەوت لە پشکنینا لە پشکنینی میزا، لە سۆناری ئیعتیادیا، لە پشکنینی سەریریا ئەوەی کە پشتی فەحسەکرێت و ئەوانە ئەگەر هیچ کێشەیەکی نەبوو، ئەو کاتە تەنها چاودێری ئەکرێت هەتا ئەو کاتەی کە بەرەو باشی ئەچێت و وردە وردە حاڵەتەکە نامێنێت. پرسیارەکەی من ئەوە بوو هەنێک دوای 18 ساڵ ئەم حاڵەتەیان هەیە ئەمانە چی بکەن؟ مناڵ هەیە تا 15 ساڵ تا 14 ساڵ تا 15 ساڵ میز ڕاگیر ناکات. بەڵێ. ئەر لەوێ لەو کاتەیا ئەبێ پێویستەکا دەرمان بەکار بهێنرێت. پێش ئەو کاتەش پێویستەکا دەرمان بەکار بهێنرێت. بە دەرمان یارمەتی مناڵەکە ئەدرێت کە بەشەو میز نەکا بە خۆیا چونکە هەندێ لە منداڵەکان خەویان زۆر قوڵە. و میز ئەکەن بە خۆیان و بە شەوان گوێ نایەنێ ئاو ئەخۆن میوە ئەخۆن شەربەت ئەخۆن چاش ئەخۆن ئینجا شەوان پێش نوستن میز ناکەن ئەچێت دوای یاریکردنێکی زۆر یەکسەر ئەچێت ناو جێگا ئەنوێت هەر دوای سەعاتێک لە نوستن یەکسەر میزی ئەکا بە خۆیان ئەمە ئەگەر بگۆڕدرێت بە شەوان. ئەو خواردنی لێ ڕابگیرێت، ئاو و شەربەت و چا و میوەی لێ بوەستێنرێت و پێش نووستن میز بکات و دایکەکە مۆبایل تەوقیت بکات لە کاتی خۆیا دوو جار خەبەری بکاتەوە بە شەو پێش ئەوەی میز کۆبێتەوە لە میزەڵانە میزی پێ بکات وردە وردە ئەمە بە فۆرمێک بە ڕاهێنانێک بۆ مێشکی ئەو مناڵە بۆ میزەڵانی ئەو مناڵە کە ئیتر وردە وردە ئەو بارە کۆتایی یەت و ئیتر میز ناکا بە خۆیا. بارێکی زۆر زۆر بەربڵاوە ئەو حاڵەتەی کە باسی ئەکەیت کە مناڵ میز ئەکا بە خۆیا و لە دوای تەمەنی خۆی لە دوای هەشت ساڵی نۆ ساڵی دە ساڵی ئەو حاڵەتێکی زۆر زۆر هەیە. بەداخەوە زۆربەی زۆرمان بە دەرمان چارەسەریان ئەکەین لەبەرئەوەی دایک و باوکەکە پەلەیانە ئەیەوێ بەیانی کە هەستا ئەو جێگایە وشک بێت ناچار ئەڵێ دکتۆر گیان پێویستە کات عیلاجم بەیتێ لەبەرئەوەی بەیانیان وەزیفەمان هەیە حەز دەکەین وشک بێت ئێمە ڕێنمایی ئەنەکەین بۆ چەند مانگێک ئەگەر بە ڕێنمایەکان چارەسەر نەبوو ئینجا دەستەکەین بە دەرمانی یەک ئەگەر بە دەرمانی یەک چارەسەر نەبوو دەستەکەین بە دەرمانی دوو بەو شێوەیە چارەسەر ئەبێت. کەواتە بە ئومێدی سەلامەتی بۆ هەموو لایەک، سپاس بۆ بەڕێزت دکتۆر گۆران بۆ ئەو ڕێنماییە وردانە.